سڵاتان لەبێت ئایزان و خۆشەویستان لە ئەڵقەیەکی دیکەی سپەیکاست. سپەیکاستی ئەم جارەمان لەگەڵ گەنجێکین کە توانیوێتی بە شێوەیەکی زۆر جوان زیرەکی دەستکرد بەکاربێنێت و دەنگە مردووەکان لە گوێمان زیندوو بکاتەوە. لەگەڵ کاک دەوەناین، خوێندکاری بەشی کۆمپیوتەر. کاک دەوەن یەخوا بەخێر بێیت. زۆر سپاس بۆ تەندروستی چۆنە؟ تەندروستیم زۆر باشە. ئێوە چۆن؟ یەخوا بەزیابێ، یەخوا باش بی ان شاء اللە. هەموو شتێک باشە؟ سپاس بۆ خوا هەموو شتێ باشە. نەخوا بەزیابێ. کاک دەوەن باسێکی خۆتمان بۆ بکە، چۆن بوو دەست کرد بەم ئیشە کە گۆرانیەکان سەر لەنوێ تازە بکەیتەوە بخەیتە بە گوێی بینەر؟ بەڵێ ئەمە ئەگەڕێتەوە بۆ حەزێکی مناڵی من. هەر لە مناڵیەوە ئەمە لە عایلەیەکی هونەرین، هەر لە مناڵیشەوە ئاشنا بووین بە تەکنەلۆژیا و کۆمپیوتەر و ئەمانە. هەردوو حەزەکەم لە مناڵیەوە بووە، بەڵام بۆ ڕێڕەوی ئەکادیمیەکە زانستی کۆمپیوتەرم هەڵبژاردووە، بەڵام لەگەڵ ئەوەشدا بەردەوام بووم لە حەزی خۆم، حەزی دووەمی خۆم کە ئەویش میوزیکە، بۆیە لە هەمان کاتە هەم music producer م و هەم شارەزای بواری تەکنەلۆژیاشم. باشە کاک دەوەن ماوەی چەندە کە خەریکی ئەوەی کە ئەم گۆرانیانە داڕێژیتەوە بە زیرەکی دەستکرد؟ ماوەیەکی زۆرە بەدواگەڕانم هەیە بۆ زیرەکی دەستکرد لە تەواوی جیهانە، بەڵام هەستم بە فەراغێک و کەموکوڕیەک ئەکرد لە ناو کوردستانی خۆمانە و بە تایبەت لە بواری هونەرە، بۆیە بڕیارم ما بۆچی من هەردوو مەجالێکی خۆم تێکەڵ نەکەم. بە نزیکەی 3 بۆ 4 ساڵێک ئەبێ ئەم مەجالە خەریکم بە دیاریکراوی کە لە مەجالی گۆرانیا 2 ساڵی ئایندە ینی باشتی باشتریش ئەکرێت و لەم ماوەیەدا بەرهەمی زۆر زۆر جوانمان پێشکەش کردووە. هەوڵ ئەین لەم 2 ساڵی داهاتووشا کە بەڕێوەیە شتی زۆر زۆر جیاوازتر بکەین. باشە کاک دەوەن یەکەم گۆرانی چی بوو، هیچ هونەرمەندێک بوو کە بڵاوت کردەوە؟ یەکەم گۆرانی کە بە زیرەکی دەستکرد بڵاوم کردەوە گۆرانیەک بوو بۆ دەنگی هایدە، کە هایدە هونەرمەندی فارس گۆرانیکی کوردیە وتەوە. ئەمە یەکەم گۆرانی بوو کە بڵاوم کردەوە، بەڵام ئەم تەنها وەکو شتێکی تاقیکردنەوە بوو کە حەزم لێ بوو ئەو هونەرمەندە کە هەوادارێکی زۆر زۆری هەیە لە کوردستان بۆ دەنگی ئەو گۆرانێکی کوردی خۆمان کە هەبووە پێشتر تۆمار کراوە بە دەنگی ئەو تۆمارێکین و بڵاویکەینەوە. باشە چۆن بوو بیرت کردەوە هایدە بێ حەزت لە دەنگێتی؟ هۆکارەکەی ڕاستی ئەتوانم بڵێم هەر حەزی خۆم بوو. باشە. و دوای ئەوەش زانیم ئەدای دەنگی ئەو range ی دەنگی ئەو بۆ ئەو گۆرانی کوردیە خۆش بوو و جوانیش بوو و پێشەوەشی بڵاویکەمەوە چەند هاوڕێیەکی خۆم هەبوو کە پیشانمان زۆریان بەدڵ بوو، ئیتر ئەو بوو پێشنیاران کە بڵاوی بکەینەوە، ئەو بوو ئەو گۆرانیمان بڵاو کردەوە. باشە کاک دەوەن خۆت بە تەنیا ئیشانە ئەکەی یان بە شێوەی گروپ ئەیکەن؟ کەوتۆتەوە سەر ئەو بەرهەمەی کە کاری لەسەر ئەکەین. عادەتەن بەرهەمە گەورەکانم ئێمە بە گروپ ئیشی تیا ئەکەین، چونکە ئیشێکی جوان پێویستی بە کۆمەڵە کەسێک هەیە لە بواری جیاواز جیاوازە ئیشی تیا بکە. یعنی من بەرهەمم هەیە ناکرێ هەر خودی خۆم کە music producer م هەمووی خۆم میوزیکەکی بۆ بکەم، لە کۆتاییە هەمووی لەیەک ئەچێ. بەڵام ئەگەر بینە سەر یەکێک لە باشترین بەرهەمەکانی خۆم کە بڵاوم کردوەوە هەتا ماوم شانازی پێوەکەم، گۆرانیەکەی ئەحمەد شەماڵ بوو من ئەزانم، کە ئەوە لەگەڵ مەجموعەی هاوڕێی ئازیز و خۆشەویستما دروستم کرد. کە ئەوەش بیرۆکەکەی چۆن بوو، سەرەتا شاعیری بەتوانا و هاوڕێی ئازیزم کاکە مازیار فایەق بیرۆکەکەی باس کرد، پاشان منیش هەستام بە کۆکردنەوەی دەنگی هونەرمەندەکە و بیرۆکەکەمان باس کرد و دروستمان کرد. یعنی و لەگەڵ مەجموعەی هاوڕێی بەتواناما لە مەجالی میوزیکە کارمان کردووە، مەجالی ڤیدیۆکەی، یعنی کۆمەڵێک کەسی زۆر لەو ئیشە بەشداری کردووە. بەڵام لە کۆتاییە من producer ی گشتی کارەکەم، بەڵام بە تەنیا من هەموو ئیشەکان ناکەم بۆ ئیشێک. ڕەنگە ئیشێکە بێ لە 0 تا 100ی هەمووی خۆم بیکەم، بەڵام بە گشتی بۆ بەرهەمە باشەکان، بۆ بەرهەمە گەورەکان پێویستم بە هاوکاری هاوڕەکانیشم هەیە. ماوەی چەندێکتان پێچێت تا ئەم گۆرانیانە دروست دەکەن؟ گۆرانی تا گۆرانی کەوتووە. گۆرانیمان دروست کردووە لە ماوەی هەفتەیەکە و trend یش بووە و تەنانەت trend ی عێراقیشی تێپەڕاندووە. گۆرانیشمان هەیە ئەگەر هەر وەکو باسم کرد بەرهەمەکەی هونەرمەندی کۆچکردوو ئەحمەد شەماڵ زیاتر لە 5 مانگ بە بەردەوامی کارکردنی پێویست بووە. گۆرانیەکەی هاوڕێی ئازیزم کاک ئەحمەد خەلیل کە بە زیرەکی دەستکرد دروستمان کرد 8 مانگ کارکردنمان هەبووە و گۆرانیشمان هەبووە بە هەفتەیەک. چەند بەرهەمتان هەیە کاک دەوەن؟ ڕاستی بەرهەمی زۆرم هەیە، بەڵام هیچی وای بڵاو نەکراتەوە. ئەتوانم بڵێم لە کۆمپیوتەرەکەمان نزیکی 300 folder ی گۆرانی جیاواز جیاواز هەیە، 300 گۆرانی کە بڵاو نەکراوەتەوە. ئامادەن؟ ئامادە نین هەمویان. من بەوە ناسراوم کە گۆرانی تەواو ناکەم، گۆرانی کە دەست پێ ئەکەم. بەڵام ئەتوانم بڵێم لە ئێستا زیاد لە 20 گۆرانی بڵاو نەکراوە و ئامادەم هەیە کە کوردی تایە، عەرەبی تایە، فارسیشی تایە و ئەتوانم بڵێم گۆرانی ئینگلیزیشی تایە. ڕاستە باشە کاک دۆن کە تۆ ئەم گۆرانیانە بەرهەمێنی قەت بیرت لەوە نەکردۆتەوە ڤیدیۆ کلیپیشیان بۆ بکەیت؟ ڤیدیۆ کلیپ عادەتەن من سەرەتا هەنگاو هەنگاو حەزەکەم شتەکان بکەم. بیرم یە من یەکەم کەس بووم کە لە مەجالی ڕەسم دروستکردنە بۆ هونەرمەندەکان وێنەی تازەم بۆ بەکار ئەهێنا. سەرەتا ڕاستە وێنەی ئەوانی خۆیان کە هەبوون لە ئینتەرنێت ئەوانە بەکارێنا بەڵام دواتر بیرۆکەکەم بۆ هات کە بۆچی ئێمە نین وێنەیەکی تازەی بۆ دروستکەین. بەڕەئی من بۆچی زۆ زۆ بیرم لە ڤیدیۆ کلیپ نەکردوتەوە وەکو خودی خۆم هۆکارەکەشی ئەوەیە کە ئێمە کە گوێ لە گۆرانیەک ئەگرین تەنها یەک جار ڤیدیۆ کلیپەکەی ئەبینین دواتر گۆرانەکە دائەبەزێنین یاخود لە سپۆتیفای یاخود لە سیارەیە گوێ لێ ئەگرین بۆیە هەموو جارە کلیپەکەی نابینین ئەوەی کە تەرکیزم زیاتر لەسەریەتی ئەوەیە کە ئێمە بە بەرزترین quality دەنگ، بە بەرزترین quality میوزیک، بە نوێترین تەکنیک گۆرانیەکی جیاواز دروست کەین. هەر ئەوەش بووە کە وای کردووە ئێمە تەنها بە ڕەسمێکەوە بتوانین trend دروست کەین. ڕاستە. و بڵێین trend بە trend ئەڵێ بڕۆ بەو لاوە. باشە کاک دەوەن وەک خۆت پێت وایە کە ئەم گۆرانیانەی کە بە زیرەکی دەستکرد دروستیەکەی هەمان چێژی گۆرانی هونەرمەندانی هەبێ کە ئێستا خۆیان بە دەنگی ئەیڵێن؟ ئەوە کەوتۆتەوە سەر کەسەکان. هونەر وەکو خواردن وایە. من یان بەڕێزی یان ئەو گوێگرانی کە ئێستا یان ئەو بینەرانی کە ئێستا سێرمانەکەن هەر یەکەو حەزمان لە خواردنێکە. ڕاستە. هەر بینە سەر ئەوە لە ماڵی خۆمانە کە مەسەلەن چەند ئەندامێکین هەر یەکەو حەزی لە جۆرە خواردنێکە لە مەسەلەی هونەریشە بە هەمان شێوەیە. من ئەوانەی کە خۆم دروستیان ئەکەم تەبعەن چێژێکی زۆر زۆریان لێ ئەبینم. ڕاستە بە هیچ شێوەیەک زیرەکی دەستکرد ناتوانێ هەمان چێژت بداتێ. بەڵام وەکو خودی خۆم بۆ ئەو زیرەکی دەستکردە و بۆ ئەم سەردەمەی ئێسە و ئەم کاتی کە ئێمەی تێیداین زۆر زۆر چێژی لێ بینم و زۆر زۆر شانازیش پێوەکەم. بەڵام شتێکیش هەیە کە ئەوەیە مەسەلەن ئەو هەموو گۆرانیەی کە بۆ دەنگی هایدە دروست کراوە چونکە زۆرترین زیرەکی دەستکرد کە بەکار هێنراوە لە شەرقی ئەوسەتا بۆ دەنگی هایدە بووە هیچیان نەگەشتوونەتەوە ئەو ئەدایەی کە خودی خۆی هەی بۆ بەڕاستی یعنی بە ئیشەکانی منیشەوە. بەڵام وەکو خۆم و زۆر کەسیش هەبووە چێژی لێ بینیوە و ئەگەر چێژیشی لێ نەبینن ئەو هەموو بەڕاستی بینەر و گوێگری نابێ یعنی ملیۆنێ نییە دوان نییە سیان نییە تقریبا 70 ملیۆن ئێمە stream مان هەیە ڕێژێکی زۆر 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 زۆرە. باشە کاک دەوەن پێت وان نییە ئەم گۆرانیانە کە بە زیرەکی دەستکرد دروستەکەن مەترسی بێ بۆ سەر هونەر؟ سەیری کە زۆر زۆر هاوڕێم هەیە کە music producer ن و مامۆسای جامیعەن و یان ژەنیارن مجموعەیەکی زۆر زۆر یان ڕێکیان هەیە کە ئەمە کولتور ئەشێوێنێ ئەمە زیانە بۆ هونەر ئەمە چێژی نییە بەڵام ئێمە با لەم گۆشەیەوە نەڕوانینە بابەتەکە با لە گۆشە جیاوازەکەشیەوە بڕۆینە بابەتەکە هەموو شتێک لایەنی باش و خراپی هەیە وەکو دایمە باسیەکەم هەموو شتێک تەنانەت میوە کە چەنێ سوودی هەیە ئەگەر تۆ بێت و زیاد لە ڕێژەی پێویستی خۆی بیخۆیت تووشی نەخۆشیت ئەکا توش شەکرەت ئەکا ئەمەش وایە لایەنی باشی هەیە و لایەنی خراپیشی هەیە بەڕەئی من ئەگەر لە ژێر یاسایەکە کە بەداخەوە لە ئێستا هیچ یاسایەک نییە بۆ بەکارهێنان و ڕێگریکردن لە زیرەکی دەستکرد ئەگەر یاسایەک هەبوایە شتەکە باشتر ئەبوو و بەڕەئی من نەخێر زیرەکی دەستکرد زەرەرێکی نییە بەڵام کەوتۆتەوە سەر ئەو کەسی کە ئامرازەکەی لەبەردەستایە. ڕاستە باشە کاک دەوەن باسی ئاوازدانەرانت کرد تا چەندێک ئەوان پشگیری پشگیری تەکەن بۆم کارەی کە ئەیکەیت بەڵێ. هونەرمەندان ئاوازدانەران؟ بەڵێ ڕاستی هاوڕێی زۆر زۆرم هەیە هەم گۆرانی بێژ ئاوازدانەر نووسەر graphic designer ژەنیار سوپاس بۆ خوا هاوڕێ نزیکەکانم زۆر زۆر پاڵپشت من یەکێک لەوانە نووسەری بەتوانا کاکە مازیار فایەقە هونەرمەندی گەورە و iconic ی کورد مامۆسا ڕۆژکەریم یعنی کە بە بەردەوام contact مان هەیە و بە بەردەوام قسە ئەەکەین کە ئاوازدانەرێکی زۆر زۆر باشە بەردەوام من لێوەی فێر ئەبم و چەنەها هاوڕێی تر و music producer ی ترم هەیە یەکێک لەوانە کاکە زانا عەبدوڵاهیە کە بەردەوام لە ستودیۆ دانیشین بیرۆکەکان ئاڵوگۆرەکەین و زۆر زۆر هاوڕێی تریشم هەیە داوای لێبوردن ناکەم ئەگەر ئێستا ناتوانم ناوی هەموویان بڵێم بەڵام هاوڕێکانی خۆم زۆر زۆر پشتگیری من ئەکەن و زۆر زۆر هاوکار بوون. ئەی بەدەر لە هاوڕێکانی خۆت؟ بەدەر لە هاوڕێکانم خێزانەکەم و پاڵپشتێکی زۆر زۆر گەورەی منن. زۆر باشە. باشە کاک دەوەن کاتێک کە ئەتانەوێت گۆرانیەک دروست بکەن بە زیرەکی دەستکرد بە text گۆرانیەکەی ئەیەنێ یاخود خۆتان ئەیخوێننەوە و ئەدایەکەن؟ بەڵێ. سەرەتا بۆ گۆرانی وتن ناتوانین ئێمە میکانیزمێ بەکاربێنین کە پێی ئەڵێن text to speech یانی نووسین بۆ قسەکردن. باش. بۆچی ناتوانین؟ لە ئێستەیا tool ێکی وا نییە بۆ گۆرانیە کوردیەکان کە ئێمە مەسەلەن بین باسی هونەرمەندە کۆچکردۆمان کرد هەر با لەسەر ئەوە بمێنینەوە مەسەلەن گۆرانەکانی ئەحمە شەماڵی بینێ لێوەی فێری ئەداکردنەکەی بێ ئێمە ئەو کاتە تێکستێکی نوێی بینێ یان تێکستی گۆرانێکی خۆی بینێ کۆنەکانی بتوانێت ئەدایەکی تازەمان بۆ کایان هەمان ئەدامان بۆ بکاتەوە ئێمە ڕێگەیەکی تر بەکارێنین کە ڕێگەیەکی سەرکەوتووترە بۆ گۆرانی ڕەنگە لە چەند ساڵی داهاتووترا ئەوەش هەبێ کە تێکستی بینێ گۆرانێکی نوێمان بۆ دروستکە. ئەو میکانیزمەی کە ئێمە بەکارێنین ئەو ڕێگەی کە ئێمە بەکارێنین چییە؟ بریتە لەوەی ئێمە یەکەم جار داتامان پێویستە. داتاکان ئەهێنین مەسەلەن گۆرانیەکانی هونەرمەندە کۆچکردوەکە یان هونەرمەندە زیندوەکەیە ئەو داتایانە ئەهێنین پاکیەکەینەوە چەند پرۆسەیەک هەیە کە بەکاری هێنین لە داتاکانە داتاکانمان حازرە ڕاهێنان بەم داتایانەمان ئەکەین وا مۆدێلێک دروست ئەەکەین وا لە زیرەکی دەستکرد ئەەکەین کە بتوانێت ئەم داتایانە بیری بێت و بەکاری بێنێت. پاشان ئێمە پێویستمان بە ئەدای کەسێکی ترە. ئێمە زۆر زۆر وردین لە هەڵبژاردنی ئەو کەسێک کە ئەداکانمان بۆ ئەکاتەوە. چونکە تا چەندێ داتاکانی ئێمە باش بێت تا چەندێ زیرەکی دەستکرد و تەکنیکەکەی ئێمە باش توانێ modeling ێک بکە ئەونەش پێویستمان بە ئەدای کەسەکەیە چونکە زۆربەی کات کە ڕەخنە لە زیرەکی دەستکرد کراوە کە ئەڵێ لەو ناچێ هۆکارەکەی ئەدایە نەک خودی ئێمە کە modeling ەکەمان دروست کردوتەوە ئێمە کەسێک هەڵەبژێرین کە نزیکترین ئەدای هەبێ لەو هونەرمەندە کۆچکردووە یان لەو هونەرمەندەوە یان ئەو بابەتی کە ئەمانەوێ پاشان ئەدای ئەو بەڕێزە کە لە ستودیۆیا تۆمار ئەکرێت ئەگۆڕین بۆ ئەو هونەرمەندی کە خودی خۆمان ئەمانەوێ تەبعەن ئەمە پرۆسێکی زۆر زۆر باشە و ئەمە ڕێگەمان پێیە تا ڕێژێکی زۆر زۆر باش نزیک بینەوە چونکە ئێمە تەقلید و لاسایی ئەدای ئەو هونەرمەندە ئەکەینەوە. ڕاستە. باشە کاک دەوەن کەسوکاری ئەو هونەرمەندانەی کە کۆچیان کردووە تا چەند پاڵپشتانن تا چەند دەستخۆشیتان لێکەن؟ بە سوپاسەوە زۆر زۆر پشتگیری منیان کردووە بنەماڵەی هونەرمەندی خوالێ خۆش بوو ئەحمە شەماڵ ڕێز و سڵاوم بۆ هەموو بنەماڵەکەی هەیە کە بەجدی پاڵپشتی منیان کردو ڕێگەیان داوە بە من کە بەرهەمی جوان بکەم. هەدەفەکەی ئێمەش چیە بەجدی خزمەتکردنە لە مەجالی هونەری کوردیە ینی ئەو هەموو هونەرمەندە باشانەمان هەبووە لە سەردەمانی پێشووە کە بەداخەوە بەبووی بەهۆی ئەوەی کە لەو سەردەمەیە ئامێری تۆمارکردنی quality بەرز نەبووە ستۆدیۆی باش نەبووە یان ئیمکانیەتی مادییان ئەو کاتە ئەونە باش نەبووە زروفەکە ئەونە باش نەبوو نەیانتوانیوە بەرهەمی زۆر زۆر لەوەی کە پێشکەشیان کردووە شتی باشتر پێشکەشکەن. ئێمەش هەدەفەکەمان ئەوەیە کە بۆ ئەم جیلەی ئێستا بەرهەمی تازە دروست بکەین بە فۆرمێکی نوێ و تێکەڵکردنی لەگەڵ فۆرمە کۆنەکەیە بۆ ئەوەی بۆ هەمیشە ئەو هونەرمەندانە بە نەمر بمێننەوە لە لای ئێمە. باشە کاک دەوەن کە خۆت خوێندکاری بەشی زانستی کۆمپیوتەریت تا چەند گرنگی بە سیمینارەکانی تاوەکو هاوپۆلەکانت هاوڕێکانت سوودمەند بن لەوەی کە ئەوانیش بە هەمان ڕێچکە زیرەکی دەستکرد بۆ شتێکی جوان بەکاربێنن؟ لە زۆربەی سیمینارەکانا کە لە خوێندنی ئەکادیمیما پێشکەشم کردووە زۆربەی کات هەوڵم ماوە باسی AI بکەم یاخود زیرەکی دەستکرد هۆکارەکەشی ئەوەیە کە ئەڵێت زیرەکی دەستکرد شوێنی مرۆڤ ناگرێتەوە بەڵکو شوێنی ئەو مرۆڤانە ئەگرێتەوە کە نازان زیرەکی دەستکرد بەکاربێنن بۆیە بەڕێی من تا زوو دەست بکەیت بە خۆ فێرکردن لە مەجالی زیرەکی دەستکردا هێشتا درەنگە چونکە یانی بمانێ و نەمانەوێت ئەمە شتێکە شۆڕشێکە تووشی بووین لە سەردەمی ئێستەیە لە کاتی ئێستەیە بەجددی ڕۆڵێکی زۆر زۆر باشی هەیە و پێویستەکە بەکاری بێنم بۆیە لە هەموو سیمینارەکانمە هەوڵم ماوە باسی لایەنە باشەکانی بکەم کە بتوانین ئێمە چەند سوودی لێ بینین مەرج نییە هەر لە من لایەنی هونەر هەبێ لایەنی زۆر زۆر شتی ترە مەسەلەن لایەنە ئەکادیمیەکانی خوێندنی هەر بابەتێک بێ مەسەلەن ئەمە زانستی کۆمپیوتەرە یاخود لایەنە پەروەردەییەکانە یاخود لایەنە پزیشکیەکانە و زۆر زۆر لایەنی تر لە هەر مەجالێکە هەوڵم ماوە هاوڕێکانم سوودی لێ وەربگرن. باشە کاک دۆن تۆ بەس بۆ کاری هونەری زیرەکی دەستکرد بەکارێنی یا لە چ بوارێکی تریشا سوودی لێ نەخێر چونکە ئەکادیمی من من بە ئەکادیمی computer science ئەخوێنم. باشە. ئەمە لایەنی سەرەکی منە کە computer science ە. لە مەجالی زانستی کۆمپیوتەر و تەکنەلۆژیایە بەکاری هێنم لەگەڵ لایەنی هونەریە و بۆ پرسیاری ڕۆژانە و حاڵەتی ڕۆژانەی خۆشم هەر ئامرازەکانی زیرەکی دەستکرد بەکارێ. باشە کاک دەوەن کە یەکەم بەرهەمت بڵاو کردەوە خەڵک کاردانەوەی چۆن بوو لە کۆمێنتەکان بینەرەکەی پشتگیری بوو زیاتر یا ڕەخنە بوو؟ یەکەم بەرهەمی من، یەکەم بەرهەمی ئەکادیمی من کە پێشکەشم کرد گۆرانی من ئەزانمی هونەرمەندی کۆچکردوو ئەحمە شەماڵ بوو. لە ماوەیەکی زۆر زۆر کەمە بوو بە trend ی تەواوی social media کان هەم لە یوتیوب هەم لە سناپچات هەم لە ئینستاگرام هەم لە تیکتۆکە و لە هەموو کەناڵە ڕاگەیاندنەکانە کە باس ئەکرا شتێکی نوێ بوو و سوپاس بۆ خوا کارێکمان کرد هیچ ڕخنەیەکمان بۆ نێ بچووکترین ڕەخنە لەو ئیشە نەگیرابوو و هەم کەس ئەکادیمیەکان کە بینیبیان تر هەم لە مەجای تەکنۆلۆژیا بێ هەم لە مەجای هوەر و میوزیک بێ بە تایبەت هیچ ڕخنەیەکی لێ نەگیرا بوو و زۆر زۆریان بەدڵ بوو و من زۆر زۆر خۆشحاڵم بۆ و reaction ەی خەڵک بۆ ئەو بەرهەمەم و تا ماوەم شانازی پێوە بم. باشە کاک دەوەن قەت بیرت لەوە نەکردۆتەوە کە ئیتر ئەم گۆرانیانە کە دروستەکەی تەقلیدی هونەرمەندان نەبێت دەنگێکی تازە پێ بگەیەنیت و هونەرمەندەکەت AI بێ؟ دەسەکە و کەشف کردم لێرە. پڕۆژەی واتەیە؟ ئەوە پڕۆژە ئەتوانم بڵێم نهێنیەکەی من بوو بەس با ئاشکرایکەم لێرەوە. لە پلانمایە نەک لە پلانمایە کارم بۆ کردووە کە هونەرمەندێک دروست کەم هونەرمەندێکی ژیری دەستکرد بێت ناوێکی خوازراو بێ تا کارەکتەرێکی بۆ دروست بکەین تا ڤیدیۆ کلیپی بۆ دروست بکەین. ئەمە گەر داوای کۆنسێرتیان کرد چیەکەی لێی؟ کۆنسێرتەکەش ئەتوانین لە سینەمایە بێت لە شاشەی سینەما پێشکەشی بکەین. ماوەی چەندێک دەست کردوە بەم پڕۆژەیە؟ ڕاستی بیرۆکەکە ڕاستی بیرۆکەکە ساڵێ پێش ئێستا بۆم هات. باشە. سەراحەت من خاوم لە ئیشکردن تیایدا چونکە مەسەلەن ئیتر بەرهەمی خۆم بێ یان هاوڕێکانم بێ کە بە زیرەکی دەستکرد وا پێویستەکە من ئیشی تیا بکەم زۆر زۆرن و زۆر زۆر سەرقاڵی دروستکردنی بەرهەمم تۆزێ ئەوەم ئیهمال کردووە بەڕاستی بەڵام بە بەردەوامی کاری تیاکەم چونکە پلانەکەی من ئەوەیە بێ شتێکی جیاواز بێ و شتێک بێ کارە بکەین زۆر زۆر ڕەخنە ئەگیرێت ڕەخنەمان لێ نەگیرێت و شتێ بکەین ستایلێکی جیاواز بیتر هەم فۆرمێکی لە ڕووی میوزیکەکەەوە لە ڕووی بەکارهێنانی تەکنەلۆژیاکەوە. و ئەوەی کە ئەمەوێ بەجدی ئەم ئیشە ئەم پڕۆژەی کە هەمە پێویستی بە پشتگیریەکی هەم مادیەکی زۆر زۆری ئەوێت هەم کەس پشتگیریت ناکات لایەنە پەیوەندیدارەکان؟ سەڕاحەت بم لەگەڵتا لەم دەقەی ئێستا هیچ لایەنێک نییە بێوێت پاڵپشتی کارێکی هونەری بکات و تێچوویەکی بۆ سەرف بکات بەداخەوە من زۆر زۆر هەوڵم ما چونکە بەجدی گۆرانیەکانی من بۆ ناسراون تێچوویەکی زۆر زۆری تێ ئەچێ. هۆکارەکەی منیش ئەوەیە کە من quality م ئەوێ نەک quantity یعنی quality ێکی بەرزم ئەوێ نەک ژمارەیەک زۆری بەرهەم چونکە دیقەت بی ئەو گۆرانیانی کە من دروستی ئەەکەم بەس دەنگەکانی یعنی ما باقی میوزیکەکەی هەر هەمووی خۆمان بۆی دابش ئەەکەین و ژەنیاری ڕاستی بەشدارە و ژەنیارەکان لە تەواوی شارەکانی کوردستانەوە ئیشمان بۆکەن مەسەلەن هەولێری خۆشەویستە سلێمانی لە چەندین ستۆدیۆی سلێمانە مەسەلەن تەنانەت وڵاتی دراوسێمان تورکیا و ئێرانیش ئێمە لەگەڵ ژەنیارەکانیانە contact مان هەیە و ئیشەکانم ئەتوانم بڵێم ئەوانیش زۆر زۆر یارمەتی دەربن. تا ئێستا نەتانتوانیوە بە زیرەکی دەستکرد میوزیکەکەشی بۆ دابین کەن ئەو ئەدا جوانە نابکات؟ سەیرکە tool ێکی AI هەیە باشە بڵاویش کراوەتەوە گۆرانیمان بۆ دروست ئەکات تێکستەکەی ئەیتێ گۆرانیەکت بۆ دروست ئەکات کە ئەم گۆرانیە نوێ بێ بەڵام شتێک هەیە لە ئێستەیا زۆر زۆر پێشکەوتنی بەرچاوی بەخۆوە بینیوە بەڵام بۆ زمانی کوردی بەداخەوە هێشتا ماوێتی یعنی تەڵەفوزی زمانی کوردی هێشتا ماوێتی بتوانێت ئەو بەرهەمەمان بۆ دروستکە ئەینا زیرەکی دەستکرد زۆر زۆر پێشکەوتووە توانێت لە سفر تا سەتی گۆرانیەکەت بۆ دروستکە بەبێ ئەوەی نە بیڵێی نە تێکستەکەی نووسرابێت هەر هەموویت بۆکە بەڵام ئێمە باسی بەرهەمی کوردی ئەەکەین ڕاستە بۆ بەرهەمی کوردی نەخێر بەداخەوە لە ئێستا ئەوە نیە بەرهەمم دروست کرد و بڵاویش بۆتەوە کە میوزیکەکەشی AI ە. کام بەرهەمەت بوو؟ ئاماژەی پێ نایەم بزانم کەس هیچ هەستی پێ ئەکا؟ باشە. چونکە کەس نەیوتووە ئەمە هین بێت میوزیکەکەشی AI بێت و بەرهەمیشم حازرە کە کاملەنی AI ە تێکستەکەشی یارمەتی AI بەکارهاتووە تەبعەن شتێک هەیە زۆر زۆر قورسە ئەوەیە بێت تۆ لەگەڵ مۆدێلێکی AI خەریکی کە تێکستت بۆ بنووسێ کە ئەو شتێک تێکستێکت بۆ ئەنووسێ بەڵام سێرەکەی ئەو تێکستە هەست و سۆزی تیا نییە سێرەکەی کێشەی بڕگەی هەیە و شتێکمان هەیە لە ئاوازە بەجدی تۆ بێ و تێکستە لەگەڵ ئەو ئاوازەیە یەک بگرێت یعنی چۆن ئاوا تێکەڵکێشی یەک بن بۆیە گۆرانی بێژ بتوانێت گۆرانیەکە بڵێ یعنی ئەم شتانە تۆزێ لە ئێستایا بۆ زمانی کوردی تۆزێ قورسە دڵنیا من بۆیە هەر لە سەرتاشەوتم لە دوو ساڵی داهاتوە دڵنیام لە دوو ساڵی داهاتوە تەکنەلۆژیاکە زۆر زۆر پێشەکەوێت لە مەجالی هونەرە. باشە. بە تایبەتی هونەری کوردیشە. ئیشاڵڵا. باشە کاک دەوام با تازە باسی پڕۆژەکەی خۆتت کرد کە بەتەمای هونەرمەندێک بە AI دروست بکەیت. باشە. زیاتر ئەو گۆرانیانەی کە هونەرمەندەی بەڕێزت بۆمان ئەڵێت فۆلکلۆرن یان مۆدێرنن؟ ئەو هونەرمەندە هیچ cover ێکی نابێت یەعنی هیچ گۆرانیەکی هونەرمەندانی پێش خۆی ناڵێتەوە. تەواو. گۆرانی تازە ئەڵێت لە فۆرمێکی کلاسیک و فۆلکلۆری کوردی بە تێکەڵکردن لەگەڵ میوزیکی سەردەمی و ژانرای تازەیە و یەعنی کار لەسەر ئەوەش ئەکەم لە ئێستایا ژانرایەکی تازە ئاماژەی زۆر زۆر پێ نایەم چونکە ئەوە ئەکەم بە surprise. باشە. 2026 ئەگەر بمێنین ئیشەڵا خوا تەمەن بات ژانرایەکی تازە دروست ئەکەم لە تەواوی یعنی میوزیکە ژانرایەکی تازەمانە بێت چۆن پۆپمان هەیە مەسەلەن ئەو ستایلانەمان هەیە deep house مان هەیە جازمان هەیە ژانرایەکی تازە دروست ئەەکەم ئەمە ژێکێکە لە پرۆژەکانم و حەزەکەم یەکەم هونەرمەندیش کە بیڵێ ئەو هونەرمەندی خۆم بێ کە بە زیرەکی دەستکرد دروست ئەکرێت. باشە کاک دەوەن وەک کۆتا پرسیار بۆ تۆ پێمان بڵێی لە داهاتووە هونەرمەندی داهاتوو زیرەکی دەستکرد دەبێت یان مرۆڤ؟ سەراحەتەن وای لێ هاتووە ئێستا هەموو هونەرمەندەکان ئەو هونەرمەندانی کە زیندوون بەرهەمێک یان چەند بەرهەمێکیان ئەبێ بە یارمەتی زیرەکی دەستکرد. وای لێ من دائما بەگاڵتەوە لەگەڵ هاوڕێکانمان باسی یەکەم ئەڵێم ئیتر وای لێ هونەرمەند گۆرانی بڵاوکاتەوە ئەگەر چووە ناو خەڵک و بەدڵی خەڵک بوو ئەڵێ خۆم وتومە ئەگەر خۆشی وتبێتی و بەدڵی خەڵک نەبێ و ڕەخنەی لێ گیرا ئەڵێ زیرەکی دەستکردە یانی وای لێ هاتووە شتەکە پێشبینی ئەوە هونەر دائیمان پێویستی بە هەستە پێویستی بە ژەنیارە چەنێ تەکنەلۆژیا پێش بکەوێ زۆ زۆ قورسە هەستی سەتاسەتی ژەنیارێک یان گۆرانی بێژێکمان باتێ. وای لێ زۆر زۆر سوود ئەتوانین لە تەکنەلۆژیای زیرەکی دەستکرد وەربگرین بەڵام قەت 100% جێگەی مرۆڤ ناگرێتەوە. ئەی پێت وایە هونەرمەندی داهاتوو مرۆڤ ئەبێت هەر؟ هەر مرۆڤ ئەبێت. دەست خۆش بێ کاک دەوەن بۆ کاتە جوان و بەنرخەی بەخشیت بە ئێمە. سوپاس بۆ ئەو کاتەی بۆ منتان تەرخان کردبوو هیوادارم بەرنامەکەمان سوودێکی هەبووبێ و شتێکمان گەیاندبێت. زۆر سوپاس. ئەزیزان و خۆشەویستانی ئێمە هاتینە کۆتایی ئەم ئەڵقەی سپەی کاست. هیوادارم ئێوەش بە شێوەیەکی جوان زیرەکی دەستکرد بەکاربێنن. تا ئەڵقەیەکی دیکەی سپەی کاست بە خواتان ئەسپێرم. هەر شاد بن.